سروکی امریکا جو بایدن بری کمبونا گروپا هفت سوزا پیشکشکرنا 500 میلیون درزین فایزر بو ولاتن کدهات وان کیمن دده. به قدخه کرنا حساب دونالد ترامپ فیسبوک پیامکی بو سرکرده جیهان دشینه. نویسکاری که روزنامه واشنگتن پست بحثا جیانا بالکیشا میشه زران ل امریکا دکه. جه دنگ امریکا ل واشنگتن پایتخت سلاوورز ایروج اینه 11 ماه حزیران 2021 هفکاری من جانی دیلان و صالح دمیجر برنامه کرد کنکشن ایرو جوره پیشکش دکه. تماشاچی خوشویستی دمتان خوش. لایواره کوبنوی لوتکی جی حوت یان ولاتانی پیشسازی جیهان لانگلستان که برای چت جو بایدن سروکی امریکا به فرمی رایگیان لدانی برای تکی 500 میلیون واکسین و یاخود درزی وایزری کووید 19 به 92 ولاتی کم دهات. پاسی ویدا کواسوارا پیامگیردن امریکا که لگل سروک بایدن لگشتکی دایا ام راپورتی آماده کردوه. دوا بە دوای کۆبوونەوە لەگەڵ سەرۆکوەزیرانی بەریتانیا بۆری جۆنسن کە میوانداری کۆبوونەوە لوتکەیەکەی کۆمەڵی حەو دەکات سەرۆکی ئەمریکا جۆ بایدن ڕاگەیاندراوێکی گرنگی بڵاو کردەوە. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا 9 ملیار ڤاکسینی کۆڤید 19 لە فایزەر کڕیوە بۆ ئەوەی بیبەخشێ بە نزیکەی 100 وڵات کە زۆر پێویستیان بە بەرەنگاربوونەوەی ئەو پەتایە هەیە. تا کۆتایی ساڵی 2021 200 میلیۆن ڤاکسینی ڤایزەر ڕادەست دەکرێت و 300 میلیۆنەکەی دیکەش تا مانگی 6 ساڵی داهاتوو. ئەمە بێجگە لەو 80 میلیۆنەی کە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەڵێنی دابوو تا کۆتایی ئەم مانگە ڕادەستیان بکات. بەخشینی ڤاکسینەکانمان ناچێتە چوارچەوەی فشارەوە لە پێناو دەستکەوت یان ئەگەری لە بەردانەواندن ئێمە ئەمە دەکەین لە پێناو ڕزگارکردنی گیانی خەڵک و کۆتایی هێنان بەم پەتایە. هەر لە ڕێی ڕاگەیاندنی بەخشینی ڤاکسینەکەەوە لەسەر وەختی کۆبوونەوە لوتکەیەکەی گروپی وڵاتە پیشەسازیەکەەوە کە کۆبوونەی وڵاتانی پێشەنگی وڵاتانی پیشەسازیە لە جیهاندا بایدن هانی وڵاتە دەوڵەمەندەکان دەدات کە هەنگاوەکانی ئەو هەڵگرن وەک چۆن ئەو تومەتان ڕەت دەکاتەوە کە ویلایەتە یەکگرتووەکان ڤاکسینەکان گڵ دەداتەوە بۆ خۆی. ئەو دەیەوێت ئاماژە بدات بەوەی کە ئەمریکا زۆر بەرچاوتەنگ نییە و تەنها سەنگی نەخستۆتە سەر ناوخۆ. لەو باوەڕدام کەەوە سەرچاوی ئەو دڵاراوکەی گەورەیە بوو نەک تەنها لە سەردەمی ترامپدا بەڵکو زۆر بەڕاشکاوی لەسەر وەختی پەتاکە کاتێک ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا زۆر بە سادەیی بۆ ماوەیەکی زۆر ڤاکسینەکەی هاوبەشی پێ نەکرد. لەبەرەوە لەو باوەڕدام لەسەر ئاستی جیهانی دووچاری فشار بووە بۆ ئەوەی ئەمە بکات و ڕۆڵی ڕێبەرایەتیەکە بگێڕێت. دوا بە دوای چەند کاژمێرێک لە ڕاگەیاندراوەکەی بایدن جۆنسن وتی بەریتانیا دەوروبەری 100 میلیۆن بەشە ڤاکسینی زیادەی ڤاکسینەکە دەبەخشێت وا چاوەڕوان دەکرێت کۆمەڵی حوڵاتەکەش ڕەزامەندی خۆیان نیشان بدەن بۆ بەخشینی 1 ملیار بەشە ڤاکسین لە کۆبوونەوە لوتکەیەکەدا کەوا بڕیارە ئەمڕۆ هەینی ساز بکرێت. کۆمپانیای فایزەر ڤاکسینی mRNA دروست دەکات کە پێک نەهاتووە لە بەکارهێنانی شێوە گەلە لاوازەکانی ڤایرۆسەکە بەڵکو پێگاتووە لە کۆدە کرۆمۆسۆمیەکانی ڤایرۆسەکە. تا ئێستا داتاکان ئەوە نیشان دەدەن کە هیچ کام لەم شێوازە جیاوازانە نەیانتوانیوە خۆیان لە بەرامبەر ئەو ڤاکسینانی ئێمەدا ڕاگرن. لە کاتێکدا چالاکوانان پێشوازی لەم هەنگاوی بایدن دەکەن خوازیارن وڵاتانی دەوڵەمەندیش هاوکاری زیاترکەن بۆ دامینکردنی ڤاکسین بۆ جیهان بە تایبەتی وڵاتانەی کە بەشە ڤاکسینی زیاتریان هەیە لە ڕادەی پێویستی خۆیان. لە کاتێکدا ئەو بەشە ڤاکسینانە ئەوڕۆکە لە بەردەستدانە بە دڵنیاییەوە ئەو وڵاتانە پابندن بە خێرایی بەنامەی دابینکردنی ڤاکسینەکە بۆ هاوڵاتیانی خۆیان گرێبەستی کڕینیان هەیە بۆ زیاتر لەوەی کە پێویستیانە ئەوان پێویستیان بە ڕێکەوتن هەیە لەوبارەیە بۆ ڕەوانەکردنی ئەو زیادەیە بۆ ئەو وڵاتانی کە پێویستیان پێێتی ئەمە ئەو شتە هەرە گرنگەیە کە پێویستە وڵاتانی کۆمەڵی حەول لەسەری ڕێکەوت. ڕادەستکردنی بەشە ڤاکسینەکە لە ڕێی کۆڤاکسەوە ئەنجام دەدرێت کە شێوازی کارینەتەوە یەکگرتووەکانە بۆ دابەشکردنی ڤاکسینەکان لە ڕێی باجی ئەمریکیەکانەوە کە 3 ملیار دلار و نیوە و 2 ملیار دلار لەو بڕە دابین دەکرێت بۆ دابینکردنی ڤاکسینەکە کە بەڵێنیان دابوو بە کۆڤاکس. سرکردهین گروپا ولاتین پیشەسازیین جیهانê گروپا هەفت لە بریتانیا کۆم دەبن کە ساغبوونا ji COVID-19 guhertina keş û hewayê û mijara taksan di serê ecendeya wan de ye. Serokê Amerîka Joe Biden pêşbîne ku bi xêratineke germ ji aliyê hevalbendên xwe ve yên Ewropî ware pêş wazîkirin. Raporta hevkarê me Henry Ridgwell agahîn bêhtir hene.
گەمیەن شەرên برێتانی نۆبەداریە پەراڤا کۆرنوۆڵ دکەنە و 6500 ئەفسەرên پۆلیس هاتنە بەڵافکردن دە دەمەکێدا کو بریتانیا خۆشی میڤانداریە سەرکردەیەن ئەمریکا، فەرەنسا، ئەڵمانیا، ئیتالیا، جاپۆن و کەنەدایە ئامادە دکە. کۆمبوونا گروپە هەفت لە کۆرنوۆڵ یەکەم گەشتا جۆ بایدن یا دەرڤەیە وەکو سەرۆکی ئەمریکا. پشتی 4 ساڵان ji کێشەیە پەیوەندیان لە سەرانسەری ئەتلانتیک دێ دەما سەرۆکتیە دۆنالد ترامپدا ئەوروپا دێ بگەرمی پێشوازیە بایدن بکە لە گۆر شیرۆڤەکار تۆماس کلین براکهۆف. هەوڵان و ئاواکردنا باوەڕیا و منداڵبووی لەگەل هەڤبەندان ئەو di dilê ecendayê û peyam diyar û zelal tê pêş. کلین براکهۆف dibêje şûnên daxan bi temamî sağ nebûne. Gumaneke dem dirêj heye ku Joe Biden cuda be. Bêhnek be di navbera du serokatiyên netewperez de û Amerîka bo demeke dirêj hatibe guhertin. Li gel wê jî şîrovekar dibêjin serkirdeyên Grupa Heft dê bihêz yekbûnekê nîşan bidin di nava hejmarek astengî de. Creon Butler rawişkarê berê hikûmeta Brîtanîya di Grupa Heft de niha lê Chatham House. Saxbûna ji Covid bi giştî ew mijara sereke ye û tu dikarî vê di awayê pêşkêşkirina Brîtanyaya kombûnê de bibînî. Mêvandarê kombûnê Boris Johnson sozdaye ku Grupa Heft dê alîkar be di vaksînkirina tevahiya cîhanê de berî dawiya sala 2020. Wergerandina vê gotarê li ser erdê pir giring e li gor Serokwezîrê berê Brîtanya Gordon Brown. Ez bawerim ne zêde ye em bêjî ku G7 ya hînê ew pirsa jiyanan û mirinê ye. Ew ê biryarê bide kê were vaksînkirin û selamet be û kê bê vaksîn bimîne û rastî metirsiya mirinê be. Grupa Heft dê her wiha balê bide ser rûberûbûna guhertina keş û hewayê. Bazirganî û taksan jî dê serê ecendayê de ne. Wezîrên darayiyên Grupa Heft hefteya borî piştgiriya planekê kir ku rêjeya cîhaniya herî nizma taksan 15% be. This bit is really quite revolutionary, as indeed Ev beş bi rastî şoreşgerî ye. Rekeftina parvekirina mafên sepandina taksan ne tenê li welatê ku kompanî lê dimînin, belê li cihên ku kompaniyan lê dahatên mezin hene û Gefa ji Rusya û Çînê li ser demokrasiyên Grupa Pirsa ku gel û welatên Rojava dê dikaribin rêbazeke hevbeş li beramber Çînê bibînin û gel û serok bidin dikara gutar û pêgiriyên hevbendên xwe yên Ewropî wergire. Her wiha ji bo armancên siyaseta xwecihî ku bonerîna wan nirxdar bin û bibin weberhênana ku ew di hevbendiya Ewropî de dike. Ev ji bo min pirseka mezin e. Hejmarek serkirdeyên Grupa Heft dê rasterast ji Brîtanya biçin Brukselê ji bo kombûna NATOyê di şema bê. Serok Biden dê roja sêşemê bi serkirdeyên Yekîtiya Ewropî ra kom bibe. Şîrovekar dibêjin armanca zincîra kombûnan ew e dûpatkirina li piştgiriya hevalbendan e berî kombûna Biden li gel heftayê xwe yê Rûsî Vladimir Putin çarşema bê li Cinêvê. دیارە لەو کاتەی بایدن و ئەردوگان لە شواردەیە مانگە لە پەراویزی کۆبنەوەکانی ناتۆدا پێکەوە دادانیشن زۆر کێشە هەیە کە دەبی باز بکرێ. بەڵام لە بەڕامەی ئەمڕۆماندا ئەوەی بۆ ئێمە گرنگە و کێشانەیە کە پەیوەندی بە کوردەوە هەیە. بۆ تاوتیکردنی ئەم بابەتە دکتۆر جەبار قادر شارەزای کاروباری تورکیا و ڕۆژهەڵاتی ناوەڕاست لەگەڵماندایە. دکتۆر جەبار زۆر خۆشاتن بۆ بەڕامەی کورد کۆنەکشن تا چەند شیانی هەیە لە چوارچوەی ئەو کۆبنەوەی نێوان بایدن و ئەردوگان ئەو کێشانەی پەیوەندی بە کوردەوە هەیە بێتە ئاراوە. بەڵێ پێم وایە کاتێک کۆ دەبنەوە پرسگرێک زۆر زۆرن لە نێوان ئەمریکا و تورکایە هەڵبەتە ئەوان خاڵە گشتەکان باز دەکەن بەڵام پێم وایە پەیوەندی تورکایە کێشەکانی تورکیا لەگەڵ کووردا جایتر کوردی ڕۆژاوا بێ کوردی باکوور بێ کوردی باشوور بێ بە شێوەیەک لە شێوەکان ئاماژەی پێ دەکرێ و باسی لێوە دەکرێت. بەسشیانی هەیە بایدن باسی پێشیلەکانی مافی مرۆڤ لە تورکیا بکات و یاخود هێرشەکانی تورکیا بۆ سەر هەرێمی کوردستان و پەکەکە یان ڕۆڵی تورکیا لە ڕۆژاوا یان باکووری ڕۆژهەڵاتی سووریا یان ئۆردگانە هەروەکو جاران ڕەخنەکانی سەبارەت بە یەپەگە و پەکەکە و گۆڵم بێنێتە ئاراوە.
پێم وایە ناچنە وردەکاریەکانەوە چونکە کاتەکەی ئەوە نییە ئەوەندە کاتیان نییە وا دەیهێڵنەوە بۆ وەفدەکان کە پێکەوە قسە دەکەن بۆ نمونە کە وەزیری بەرگری تورکیا وەزیری بەرگری ئەمریکا قسەیان کردووە پێکەوە یعنی مەسەلە سەربازیەکان ئەوان باسی دەکەن وەلایەنی ترش باز دەکا بەڵام وەکو دروشمێکی ڕاگەیەنرا و لەلایەن ئیدارەی بایدنەوە مەسەلەی مافی مرۆڤ و ئازادی ڕادەربڕین ئەوانە گومان لەوەدا نییە کا لەگەڵ ئەردۆگانە دەبێ باسی بکە. دکتۆر جەبار کەسانی دەڵێن سەرانی کورد دەبوایە لە ڕێگای تەلیفۆن پەیام و یاخۆت هەر ڕێگایەکی تر ئاگاداری سەرۆکبادینان بکردەوە لەوەی کە لە سەرزەمینیاندا لە کوردستان دەگوزارێ دەربارەی ئەم هەموو شتەکەی سە لە ئارادایە ئێوە چی دەڵێن؟ ینی پێم وایە ئەوان زانیاریان هەیە و لەلایەنی زانیاریەوە ڕنگ بێوان زانیاریان لەسەر کردە کوردەکان زۆرتر بێ لەوەی چی ڕوودەدا. بەڵام کێشەیە لێرەدا هەیە ئەویشە پەیوەندی بە عێراق و تورکیاوە هەیە لە نێوان عێراق و تورکیادا ڕێکەوتنامە زنجیرەیەک ڕێکەوتنامە هەیە کە تورکیا ئەوەی کردووە بە بەڵگا یعنی بۆ نمونە لە ساڵی 1926ەوە تا نزیکەی 100 ساڵ پێشێستر لە یەکەم ڕێکەوتنامە لە نێوان تورکیا و عێراقدا کە کێشەی مووسڵی چارەسەر کرد بەندێکی تایە و ئەو بەندە لە هەموو ڕێکەوتنامەکانە دووبارە بووەتەوە ئەویش ئەوەیە لەم دی و ئەو دیوی سنوور هەردوو وڵات هاوکاری یەکە بن بۆ سەرکوتکردنی هەڵبەتە بە ناوی جیاواز جارێک جودایی خوازان جارێک چەتەکان جارێک تیرۆریستەکان هەتاوەکو ئەمڕۆ بەردەوامە و حکوومەتی عێراق تاوەکو ئێستا بە سەرۆک کۆماری کوردەوە بە وەزیری دەرەوەی کوردەوە داوای هەڵوەشانەوەی ئەو ڕێکەوتنامەی نەکردووە بە پێچەوانەوە لە ساڵی 2007 مالیکی و لە ساڵی 2017 عبادی جارێکی در پابندبوونی خۆیان بەو ڕێکەوتنامانەوە دەرکردەوە ئەمەش بەشێکە لە قانونی نێودەوڵەتی ئەلبەتە کەسانی قانونی نێودەوڵەتی باشتر ئەم مەسەلەیەتسان. دکتۆر جەباری مەزانین ئەردۆگان مرۆڤێکی کۆڵنەدەرە و سەرڕای لاوازی بە تایبەتی لەم کاتەدا و سازشکردنی و شکستێنانی بەڵام هەمیشە چۆکی نەداوە. ئەردۆگان چی بەدەستەوەیە بۆی باوەڕ بە بایدن بهێنێ کە بەردەوامی لەسەر کردارە لەشکرەکانی چ لە هەرێمی کوردستان لە باکوور و یاخۆت لە سەرانسەری ناوچەکەدا؟ هێشتا هەندێک کارتی بەدەستەوە پێم وایە مەسەلەی S400 بەکاردەێنێ بۆ بازرگانیکردن لەگەڵ بایدنە لەگەڵ یەکێتی ئەوروپایە جارێکی تر مەسەلەی ئاوارەکان دێنێتە کایەوە تەنانەت چاوەشۆڵ ئەمڕۆ داوای کردووە کە بە شێوەیەک بەو ڕێکەوتنامەیە بچنەوە کە هەردوو لا قازانج بکەن واتە جارێکی تر ئەو کارتە دەرهێنراوە و جۆرێک لە هەڕەشەی تێدایە و لە مەسەلەی سووریا و ئەوانەشە کۆمەڵێ بابەت هەیە کە هێشتا ئەردۆگان بتوانێت ئەوەی پێ بکە بەڵام پێم وایە کۆمەڵێ کێشە و کۆمەڵێ هەڕەشە چاوەڕوانی دەکەن لە کۆبوونەوەکانی لە ناتۆدا ئەوەی کە لە دەرەوەی سیستەمی ناتۆ دەیەوێت لەگەڵ رووسیا کار بکە ئەوە خاڵێکی زۆر گرنگە و مەسلەی مافی مرۆڤیش و بڕیارەکانی دادگای ئەوروپا کە تورکیا ئامادە نییە جێبەجێ بکە پێم وایە ئەمانە دەبن بە خاڵ فشار لەسەر ئەردۆگان دروست بکە. دکتۆر دیارە لە پەیوەندیەکاندا بەرژەوەندیەکان لە پێشدا دیێت بەوەی کە ترامپ کردی بەو گومانانەی کە لەسەر کردارەکانی جێمس جێفری بوو و یاخۆت گوایە بلینکن وتویەتی ئێمە کوردۆک و ئامرازێک بەکاردێنین یارمەتی کوردەکان دەدەین شەڕی داعش بکەن لە ناوبردننی داعش و یارمەتی تورکیە دەین لە دژی کوردەکان. لێرەدا تا چەند کوردەبی بە ئاسانی یا بخۆت بە خۆشباوەڕیە بڕوا بە ئەمریکا و یاخۆت هەر لایەنێکی تر بکات. یعنی پێم وایە ئەزمونونەکانی 100 ساڵی ڕابردوو ئەوەیان دەرخستووە کە دەوڵەتان هەمیشە خەریکی بەرژەوەندی خۆیان تەنانەت حرەکان میلەتان هەموو خەریکی بەرژەوەندی خۆیاننوە دەبێت تەنها لەسەرەوە ساسە تۆ تەعاملیان لەگەڵا بکەی ئەگەر بتەوێت هاوپەیمان پەیداکەی هەوڵ بدەیت کە بەرژەوەندەکانت لەگەڵ بەرژەوەندەکان یەک بگرێتەوە چکە یەکێ لە کێشەکانی کورد ئەوەی کام تراژیدیای کوردی دروست کردووە لە دوای شەڕی یەکەمی جیهانی کورد نەیتوانی بەرژەوەندەکانی لەگەڵ هیچ یەکێ لە دەوڵەتانە
وا دەربخا کە هاوتەری باش. دکتۆر جەبار خاجر شارەزای کاروباری تورکیە و ڕۆژهەڵاتی ناوەڕا زۆر سپاس کە لەگەڵماندا بوون. بریارە فیسبووکیا قەدەخەکردنا حسابی سەرۆکی بەرێ دۆناڵد ترامپ بۆ درێژیە 2 ساڵان ئەو پەیامێکیش بۆ سەرکردەیەن جیهانێ دشینە و فیسبوک ڕۆلا خۆیان چاودێریە پیڤان و خزمەتێن خۆ تونتر دکە. سەرکردە جیهانی و کەسایەتیە ناودارەکان کاتە قسەکانیان یاساکانی فیسبوک پێشێل دەکەن مامەڵێکی جیاوازتر لە خەڵکی ئاساییان لەگەڵدا ناکرێ. ئەوەی کە بۆ سەرکردەکانی تری جیهان مانای هەیە ئەوەیە کە تەنها ئەوان نین بڕیار نییە لەگەڵ ئەواندا تەنها لەسەر بنەمای دۆخەکەیان وەک سەرکردەی جیهان مامەڵەیەکی دیکەیان لەگەڵدا بکرێت. لەگەڵ ڕاگررتنی هەژماری ترامپدا فیسبوک سیاسەتێکی نوێی گرتووەتە بەر کە دەڵێ بەرەنگاری هەر جۆرە بڵاوکردنەوەیەکی سەرکردە جیهانیەکان دەبێتەوە کە دەبنە هۆی زیانگەیاندن باستی کۆمەلگا. پێشتر فیسبوک پۆستی کەسایەتیە ناودارەکانی نەدەسڕیەوە و مشتمڕی ئەوەی دەکرد کە بەرژەوەندی گشتی لە ئارادایە. تەنانەت ئەگەر ناوەڕۆکی پۆستەکانیشیان سیاسەتەکانی فیسبوکی لە بەرچاو نەگرتبە. هەندێک لە ڕەخنەگەران دەڵێن کە یاساکانی هێشتا زۆر ڕوون نیەن و 2 ساڵ ڕاگررتنی ئەکاونتی ترامپ زۆر کەمە و ئەو پەیامە دەنێرێت کە هێشتا دەرگای فیسبوک کراوەیە تەنانەت بۆ تاوانبارە مەترسیدارەکانیش. لەبەرەوەی ئەکاونتەکانیان بە شێوەیەکی کاتی ڕادەگیرێن ڕابەرانی دیکەش چاوەڕێ دەکەن و ئەوەش دەگەێنێت کە جارێکی دیکەشیانی ئەوە هەیە دەرفەتی ئەوەیان هەبێت کە بتوانن تۆڕەکانیان بەکار بهێننەوە. فیسبوک دەڵێ ئەو کەسایەتیە ناودارانە کە لە کۆتاییە دەگەڕێنەوە دووبارە ڕوبەڕووی سزای تونتر دەبنەوە گەر بێت و دووبارە هەڵە بکەنەوە. سزاکانیش لە مانگێکەوە بۆ 2 ساڵ داخستنی هەژمارەکەیانە. لەو حاڵەتانەشدا کە پۆستەکەیان زۆر توندڕەوانە بێ ئەکاونتەکانیان بۆ هەمیشە ڕادەگیرێ. گرنگ نییە تۆ کەیت جاپاپا شاژنی ئینگلتەرا یان سەرۆکی ئەمریکا بیت ناتوانین خزمەتگوزاریەکانی ئێمە بەکار بهێنیت. هیوادارم زۆربەی خەڵک وا بیر بکەنەوە کەمە گونجاوە بۆ پشتگرتن لە هاندان و پشتیوانی یان پێهەڵدان لە هەڵسوکەوتی شەڕانگێزانە. لە کاتێکدا کۆمپانیای فیسبوک دەستەیەکی چاودێری سربەخۆی دیاری کردووە بۆ پێداچوونەوە بە بڕیارەکاندا لەسەر ناوەڕۆک و پۆستەکان، بەڵام هەندێک لە شارەزایان دەڵێن کە ئەو دەستە چاودێریە خۆی لە خۆیدا هەڵەیە. هەستی من ئەوەیە کە ئەوان ئەمە بەکاردەهێنن وەک ڕێگایەک بۆ خۆلادان لە کێشەگەلی جددیتر کە لە سیستەمەکانیاندا هەیە بۆ بڵاوکردنەوەی چەند جۆرێک زانیاری دیاری کراوە. لە ماوەی ساڵی ڕابردوودا جێبەجەکارانی فیسبوک داوایان کردووە حکوومەت ڕۆڵی بەرچاوتر لە دیاریکردنی یاساکانی ئینترنێتدا بگێڕێ. دیموکراسی ئەمریکا تایبەت نییە بە سیلیکۆن ڤالی، هی خەڵکی ئەمریکایە و ئەو خەڵکن کە دەبێت یاسا بۆ چۆنەتی دەرکەوتنی دیموکراسی ئەمریکا دابنێن. ئەوان دەبێت هێڵەکان دیاری بکەن بۆ قسەکردن یان نەکردن. ئەوە بە هیچ شێوەیەک جێگای قبولکردن نییە کە مافی کۆمپانیای تایبەتی بێت. لە کاتێکدا فیسبوک بە شێوەی کە ڕەخنەگەرانە سەیری وتاری سەرکردەکانی گیان دەکا، بەڵام ئەوەی کە بە دڵنیاییەوە ڕوونە ئەوەیە کە فیسبوک بەم زوانە دەستبەرداری پێداچوونەوەکانی نابێت. یونسکۆ دەستی کردووە بە چاکردنەوەی 44 خانوو لە شاری مووسڵ بۆ پاراستنی مێژوو و کاڵتوریان. نەتەوەیە گرتوەکان پشتیوانی لە پرۆژەکە دەکات، هەروەها داریایەکێشی دابین دەکات. هەلبەت لە سنوورێ مووسڵاکەڤن bi سەدان خانوویên mêjûyî hene beşekê zorî evan xanûyan hatîne herfandin bi sedema şerê Daeş û hêzên Iraqê ji mareka kêm ya evan xanûyan mayne ku mêjûya wan vedgerîte sedan sala. Rêkxirawa UNESCO bi harîkariya Êketiya Ewropa rabûyne bi projeyekê nîjenkirina 44 xaniyên mêjûyî bi navê vegeriyana Ruhê ji bo Mosul'a kevin. Ev xaniye dikevne derdorên Cami'a Nûriya Mezin û merem ji nîjenkirina evan xaniyan ew e ku mêjûya evê deverê bihête parastin. ev xaniye me ji bo vapêrên xwe wergirtîne. Lew ma em nikarin bihêlîn. Nokê bi dîtina min aliye rastê Musilê hezar car ji aliye çepê xweştir e. Ev xaniye bîrewerîn babûkalên me ne û rojên xweş. İnşallah rojên xweş dê vezivrin û dê baştir bît. Her wisa em spasiya rêxirawa UNESCO dikeyin.
ئۆلیەتە کۆرێمە ژلۆرێک خڕەوە یونسکوڤەیە ئەم هاتینە بەرهەفکردن کو ئەم vêrê پۆقش بکەین و دیوارên mermerî li ser xanûyên Mosulê kevin kar dikîn. Korême paqişkirin û seqilkirina mermerî ye. Doku rengê wê wekî berê vegirte ve. Endazyarekê rêxirawa UNESCO wesa bo dengê Amerîka got ew dê berdewam li ser evî projeyê karken û heta dawiya ev sale pêdiviye ev proje bi kotayî bêtin û oynaxa duwê dê dest bi 75 xaniyên dî hête kirin. طبعا هو المشروع بالبداية لدەستپێکی ئەف پرۆژە بەهاریکاریە مادی ji layê Yeketiya Ewropayê ye. Nûke bi qonaxa êkê me 44 xaniyên hey. Ji bi qonaxa duwê 75 xaniyên dî di dest pê bikeyn. Her ji cema'a nûrî heta cema'a navî cercîs her wesa em dê berdewam bîn eger me rexzamendî wergirt. Helbet piştî ev xanûye bi dawît hên ekser dê radestî xudanan hêne kirin û ew jî ji layê xwe ve pêdiviye parêzin. Ji ber ku ev xanûyên Mosula kevin dikevne çarçovê cihên kevnar da û nabîtin destkarî têda bihête kirin. Lewma li ser evî projeyê bi sporên biyavê şînwaran serperiştiya karî dikin. Kawa Umer Dengê Emerîka, Mosul. Zarokê Rûsyê 4 salî Kiril Zriptov ker û bêguh ji dayîk bûye. Ew tê amadekirin ji bo birînsaziyeke taybet li Kalîforniya Amerîkayê lê dayîka wî roca berî firîna balafira wî ji nişka ve dimrê. Çîroka Kiril di vê raportê de. گەڕان بە دوای چارەسەری بیستندا حاڵی کێرلی تەمەن 4 ساڵانە کە گەشتەکەی بەسەر دەریای ئەتلەسیدا لە شارەکەی چیتای رووسیاوە بۆ لۆسانجلوسی کالیفۆرنیا دەستی پێکرد ئەو لە زگماکەوە نابیستێ و گیۆکانیشی نییە وەلێ پزیشکەکان لە کالیفۆرنیا یارمەتی دەدەن. ئەم نەخۆشیە لە 9,000 کەس یەک کەس وها دەبێت کە هەردوو گوێکانی لە زگماکەوە نەبیستن لە 100 دەی بۆ چەشنەیە دەنا زۆربەی یەک گوێیان نابیستن. ئەو نەشتەرگەریایی بۆی دەکەین ژیانی دەگۆڕێت. منداڵەکە بە زگماکی گوێکانی نییە و هەردوو لاکەشی نابیستن کە ئەوەش ڕووداوێکی دەگمەنە لە کاتی سپڕیدا دایکی دڵنیاییان داوەتەیە کە منداڵەکەی تەندروستێکی باشی هەیە تووشی شۆک هاتووە کە دوای لە دایکبوونی بە حاڵەتەکەی زانیوە دایکەکە جەنگال لەگەڵ بێئومێدیدا بۆ یارمەتیدانی کوڕەکەی ڕاوێژی بە ژمارەیەکی زۆر پزیشکانی رووسیا و ئەمریکا کردووە هەروەها دانیشتوانی شاری چیتاش کۆبوونەوە بۆ یارمەتیدانی منداڵەکە. ئاستی ژیان و بژێوی لە چیاتا لە ئاستێکی نزمدایە بەڵام هێشتا توانیمان پارەیەکی زۆر کۆ بکەینەوە زیاتر لە 5.5 میلیۆن ڕۆبل کە دەکاتە 84,000 دلار. خێزانەکەی بەشی ئەوەیان پارە پیا کرد بۆ چارەسەرکردنی یەک گوێن بە هیوای ئەوە سەرتایەک بێت بریتی کالیفۆرنیان بڕی بۆ کردنی نەشتەگەریەکە بەڵام بەر لە ڕۆژێ لە سەفەرەکەیان دایکی منداڵەکە دەمرێت بەهۆی سەکتەی دڵەوە سەرڕای ناسۆری و ئەو کۆسپە نیکیتای تەمەن 24 ساڵ برا گەورەکەی دۆخەکەی گرتوۆتە ئەستۆ. У нас в стране на самом деле сложно очень визу получить. لەم ڕۆژانەدا قورس بوو دەستکەوتنی ڤیزای ئەمریکا لە رووسیاوە بەڵام بڕیارمدا بوو ئەگەر خۆمان نەیەکەین کەسی تر نییە بۆمانی بکات. ناشمەوێت شتێک لەدەست بدەم کە دایکم 4 ساڵان هەوڵی بۆدا بوو. هەردوو براکە گەیشتە کالیفۆرنیا برا گەورەکەی نیکیتا جەخت لە جێبەجێکردنی ئەرکەکەی کاتەوە. С вот этими всеми событиями как-то мои мечты. لەگەڵ هەموو ئەو شتانەی کە ڕوو دەدەن بیرم چووە کە خەونەیەک هەبێت تەنها ئامانجێکم هەیە برا بچووەکەم نەشتەرگەری بۆ بکرێت و وەک هەموو کەسێکی ببیستێت. من دەزانم کە منداڵ چەند بەزەبرن لەگەڵ منداڵان کە لەوان جیاوازتر دەبن. پێش نەشتەرگەریەکە کێڕ دەیتوانی هەندێک دەنگ ببیستێت لە ڕێگای ئەو ئامێرانی لە بربڕی پشتی دانرا و دەنگ دەنێرێ دوای نەشتەرگەریەکە ئیتر چیتر پێویستی بەوە نابێت. ئەو نەشتەرگەریەی دەیکەین دروستکردنەوەی گوێیەکە بە شێوەیەک وەک ڕاستی وایە و دەشبیستێت ئەو ئامێرەی بربڕی پشتە کە دەنگ دەنێرێت. ئەوە نامێنێت کەناڵی گوێی دەکەینەوە کە لە دایکبوونەوە ئێسکێک گرتوویەتی هەر گوێیەکماندانا کاریگەریەکی گەورە لەسەر ژیانی جێدەهێڵێت. دەشێ ئەم نەشتەرگەریە ئالۆزە لە رووسیاش بکرایە بەڵام پەیمانگای کالیفۆرنیا بۆ گوێ بەناوبانگە بۆ مامەڵاکردن لەگەڵ قورسترین حاڵەتەکاندا ئەو نەشتەرگەریەی بۆ منداڵەکە کراوە وا وەسفەکرێت سەرکەوتوو بوو بێت دکتۆر ڕۆبرسن پلانی داناوە بۆ خستنەوەکاری جۆکەی تریشی لە کاتێکدا برا بچووکەکەی لەسەر لە نوێ هەستانەوەدایە لەولاوە برا گەورەکەی کار لەگەڵ خۆبەخشەکان ناکە بۆ دەستکەوتنی پارە بۆ نەشتەرگەری دووهەمی.
لە سەرانسەری ڕۆژهەڵاتی ئەمریکادا بە بیلیۆنەها سکادیسا کە جوورە میرویلە چز کۆلە یان ماڵوەیەکە لە دوای 17 ساڵ لە ژێر زەویدا سەر هەڵدەدات. زانایان دەڵێن میرویلەکە کە چز دەکات و دەنگێکی زۆر دروست دەکات و چاوی سوورە لە هەر هێکتارێکیان دۆرەمێکدا ملیۆنێک دەردەکەوێت و هیچ زیانێک بە مرۆڤ ناگەینن و بەڵکو لە وڵاتانێکدا سوور دەکرێنەوە و دەخوێن. ئێسکادا سەرنجی نووسەرێکی ڕۆژنامەیەکی واشنتنی ڕاکێشاوە و بانگی خوێنەرانی کردووە بۆ ئەوەی لەبارەی ئێسکادا هۆنراوە بهێنەوە. I'm not because they don't bite. John Kelly nivîskareke rojnameya di Washington Post'a bi 10 salan wê te heman demê de li ser kêzikan an jî mêşezeran ku wekî sîkadas têne zanîn lêkolîn kiriye û nivîsandiye. I'm fascinated by just how the cicada Ez diheyrim ji ber jiyana sîkadan an jî mêşezeran û tiştên ew dikin ew 17 salan dibinê erdî da dijîn û bi terzekî dizanin kengî derkevin ser erdê. Ne tenê yek sîkada lê bi milyaran sîkadas hemî di heman demê da peyamê werdigirin û derdkevin ser erdê. Ew bi rengekî dane û xwe bi darekê vedgirin û ew rengê xwe digorin. Paşî ji kevlê xwe derdkevin û difirin. Li seranserê Rojhilatê Amerîkayê bi milyaran mêşezer an jî sîkadas piştî 17 salan dibin erdê da derketine derve. Dengê wan mêşezerê nêr gelek bilind e û dikare bigihêje 100 desîbelan. Wekî dengê motora çîmbirînê bilind e. Kelly wisa piştrast ku xelkê Washingtonê dê heyrîna wê parve bikin û wî ji xwendekarên xwe xwast ku beşdarê pêşbaziya nivîsandina helbesta sîkadas bikin. These poems just keep coming, just like the cicada. Hatina helbesan berdewama wekî mêşezeran bêdawî ne. Ew ya ciwan e. Armanca min pêk ve jiyana ser bixwe. Li ser daran distirin bo hevala xwe. Nefretan ji stranên min dikin ew taxe. Paşî sîmborek têd min dixwe. Ez bêjim helbesên herî baş dê pêkenok bin û dibe ku xemgîn bin. Ez hêvî dikim ku hinek helbes derbarê rastiya jiyana wan mêşezeraniya ne ji rêzê be. Ew piraniya jiyana xwe dibin erdî da derbas dikin û tenê bo çend heftiyekan derdkevin ser erdê û ew wê demê baş bikartînin. û ez dixwazim helbes derbarê wê xemgîniyê bin û çawan em dişên tiştekî ji wan fêr bibin ku em ji demekî kur da serê wê dinyayê jiyanek têr û tij derbas bikin. Bi sadan helbest hatin bû pêşbirka Kelly ya mêşezeran. Helbesta yê serfiraz dê Washington Postê da bihê weşandin ku rêzgirtineka ti cih daye bû vê mêşezera yekane ku tina çend heftiyan da cût dibe û dimire. Binerin hêja Kurd Connection Êra bi dawî hat ta cara bê silavên Heyder Kerîm û Ferhat Felahî li kontrolê yên carî dîlan û min Salih Demîcer ji bo we her şad û bextewar bin.